بەناوی خوای گەورە لەموانێدا باسی فرمانێک تری گرنگ لە بەرنامەی SPSS دەکەین کەوە ئەو حاڵەتەکانمان بۆ کۆ دەکاتەوە. ئەگەر زیاتر لە یەک حاڵەتمان هەبێت یان بە شێوێشتر درێنانی ئەنجامەکانی هەر حاڵەتێکی ئەو متەغێرە بە جیاواز کاویش فرمانی ئەگریگەیتە، ئەمە فرمانی ئەگریگەیتە داتە ئەگریگەی لێرە دامە بەسمان چییە؟ بنونە ئەم داتایمان هەیە بەم شێوەیە کە پێ کاتێ لە متەغێری ڕێگەس پارێزگا تەمەن لە ڕێگەس نێر و مێ و لە محافظە هەولێر و کەرکووک و سلێمانی و دۆکە لە هەر محافظەیەکیش تەمەنەکان هەیە. ئێمە دەمانەوێت بزانین محەددەلی تەمەنی مێل و فیمێل چییە؟ ئەویش ئەو فرمانە بە ئەگریگەیت دەبێ. هەروە دەتوانین بزانین محەددەلی هەولێر لە تەمەن چەندە و هەروە سلێمانی چەندە و هەروە محافظەکانی دیکە بە هەمان شێوە. بۆ نمونە دەمانەوێت ئێستا محەددەلی تەمەنی هەردوو ڕێگەز بدۆزینەوە، هەر یەکەیان بە جیاواز. سەرەتا دەچین کلیک لەسەر داتا دەکەین، پاشان ئەگریگەیت. لێرە ئەو متەغێرانەی کە نەوعینە واتە ڕێگەزەکە معدلی ڕێگەزمان دەوێ دەخینە ناو بریک ڤاریبلس، ئەو متەغێرەی کە نەوعیە بۆ نمونە جنس دەخینە ناو بۆکسی ڤاریبل بریک ڤاریبلس، و هەروە دەمانەوێت تەمەنەکە دەخینە ناو متەغێرەکە ئەیجا دەخینە ناو خانەی سەمەرایز ئۆف ڤاریبلس. پاشان دێن ناوێک بۆ ئەو داتایی کە دەردەچێ ناوێک بۆ فایلەکەی دادەنێن کرێت، کلیک لەسەر لە بەشی سێف کلیک لەسەر کرێت ئە نیو داتا سێت دەکەین. لێرە ناوێک بۆ ئەو داتایی کە دەردەچێ دەنووسین، بۆ نمونە دەنووسین مینی. لێرە فاکشنە، ئەو فاکشنەتانی میدیانی بدۆزیەوە، مینی بدۆزیەوە، چەندین یاسای ئەحسایی و محەددەل و هەم شتێشتێدایە. ئێمە دەمانەوێت محەددەلی دەربینین کەمینە، بۆیە لە مین دەنووسین مین ئیش وادا محەددەلی تەمەن. پڕێزان شتێکی گرنگی لێرە نابێ ئەو ناوەی لێ دەنێ لە نێوانیان سپەیسە بێ، بۆ نمونە گەر ئێمە ئەو هات دەرچی بکەین نات ئەو فایلە تەطبیق نابێ، بۆیە نابێ سپەیسە بێ، ئەوە ناوێکمان لێ نە لەو داتایە. پاشان کلیک لەسەر ئۆکەی دەکەین. ئێستا دەبینین فایلێک بوویتەوە بە ناوی مین ئیچ، ئەوە محەددەلی پیاو لە تەمەن 21.33ەیە و هەروە فیمێل 23.50ە. ئەگەر بمانەوێ فرمانێک تر ئەنجام دەین هەر لێرە، بنوونە دەین دەگەڕێنەوە سەر داتایەکە. ئێستا لێرە کلیک لەسەر ئەگریگەیت دەکەین. ئەگەر ئەمانە بگەڕێنەوە شوێنی خۆیان کلیک لەسەر ڕیسێت دەکەین. ئێستا دەمانەوێت کارێکتر ئەنجام بدەین، ئەویش دەرهێنانی محەددەلی تەمەن لە هەر محافظەیەک. ئێستا پارێزگا گۆڤەرنۆرێک دەخینە ناو بریک ڤاریبلس کە متەغێری نەوعیە، هەروەها تەمەن دەخینە ناو ئیچ. لێرە کرێت دەکەین، لێرە ناوێک بۆ فایلەکە دادەنێن کە دەمانەوێت بزانین لە محافظەی هەولێر معدلی تەمەن چەندە و هەروە لە محافظەکانی کە بە هەمان شێوە دۆک سلێمانی کەرکووک ناوێک بۆ ئەو داتایی کە دەردەچێ دادەنێن. بنوونە دەنووسین مین گۆڤ وتە محەددەلی تەمەنی محافظەکان، پاشان ئۆکەی دەکەین. لێرە دەبینین داتایەک دروستبووە بە ناوی مین گۆڤ. ئەگەر سەیری بکەینەوە دەبینین ئەوە محەددەلی تەمەن هەولێر ئیش تەمەن 23ەیە، لە کەرکووک محەددەلی تەمەن 20ە، لە سلێمانی محەددەلی تەمەن 22ە، لە دهۆک محەددەل 24ە.
بەڕێزان ئەم فرمانە زۆر زۆر گرنگە، دەتوانین لە زۆرترین داتا بەکاری بێنین. ئەمە ئەو کارانەیە کە لاگری گەیت دەکرێت. چەندین کاری تر بەگوێرەی ئەو داتایی لەبەردەستانە دەتوانن داتای زیاتر دابنێن، ئەو مەعلوماتانەی دەزانەوێ دەری بینن.